باسی مۆراڵ دەکەم و ئەگەر کاتێ باسی مۆراڵیش دەکەم، باسی ئەسڵەن ئەوە دەکەم کە ئەگەر حساب بکەی لە ئایینا، ئەمە لە هەر بە پێی ئەوەی کە لە شەریعەتا هەیە یا لە مۆراڵە ئایینیەکە هەیە، ئەمە ڕێپێنەدراوە، بەڵام کۆمەڵگاکە خەریکی ئەمەیە، یانی کۆمەڵگاکە ڕێک کەوتووە، مۆراڵەکە وا پەیوەندیەکانی ڕێکخستووە. یانی بۆ نموونە نەزەرکردن حەرامە، نەزەرکردن، بەڵام من باسی ئەوە دەکەم کە لەم کۆمەڵگایە ئێمە یانی خەریکی ئەم یاریەین. تەبەروج حەرامە، تەبەروج، بەڵام دەی ئەمە ڕوو دەدا. یانی تەنانەت لە ئەگەر من نامەوێ مناقەشەیەکی ئایینی دروست کەم یانی، بەڵام هەست دەکەم هەر کەسە کە لێکدانەوە دەکا بۆ تێکستێکی ئایینی لە مۆراڵەکەوە خۆیەوە دەیکا. کاتێک کەسێک دێت ئەم مۆراڵەی هەیە و مێشکی ئاوا وێناکانی تیایە و لەمەوە بڕیار دەدات، لێکدانەوە بۆ شتەکان دەکات. بۆ نموونە کاتێک کەسێک مۆراڵەکەی ئاوایە، پێی وایە ئەم پەیوەندییە پەیوەندییەکی بایۆلۆجی جەبرییە و بۆ نموونە ئەڵێ هەر کەس ئەگەر بێتوو یانی سەیری ژنێکی کرد نەجووڵێ نازانم چی چی، ئەمە پیاو نییە. لای ئەو وەکو وابێ پیاوەتی لەگەڵ نێرێتی جیای نەکردووەتەوە. و ئەمە لە کوێوەیە؟ چونکە ئەمە مۆراڵەکە ئاوایە کە ئەم پەیوەندیەی وا ڕێکخستووە کە پێی دەڵێ، با پیاوەکە دەڵێ تۆ ژنەکت بینی وا بیبینە، با ژنەکەش دەڵێ خۆت وا نیشان دە بۆ پیاوەکە، چونکە خۆت وا نیشان دەی بەهات هەیە تۆ و سەرنج ڕادەکێشی تۆ. و کاتێک کە یانی ئەگەر بگەڕێینەوە بۆ تێکستەکان، بۆ نموونە لە قورئانا باس لە غەسی بەسەر دەکا، یانی باسی چاو ناکا، عەین ناکا، باسی غەلقی عەین ناکا، چاوت دابخە یا عەین بکە، باسی بەسەرت دەکات. و لە شوێنەکە باسی ئەوە دەکا کە خۆتان بشارنەوە لەوانەی کە دڵیان نەخۆشە. ئەی بزانین ئەمە چۆنە؟ یانی من نامەوێ ببم بە مفەسیرێکی قورئان، بەڵام دەمەوێ یانی ئەمەی کە هەیە لێرە بەپێی ئەوەی کە ئەو ئەساسەی لێکدانەوەکە دەکا، ئەمە یانی گرنگە. کاتێ بۆ نموونە لێکدانەوەکەی کەسەکە بەپێی مۆراڵەکەیە کە تیایەتی و ئەم لێکدانەوە بۆ خەڵک دەکا، خەڵکەکەش ئەو مۆراڵەی هەیە، ئەو کاتە هەموو یەک دەگرنەوە، لێکدانەوەکەی ئەو ڕاستە بۆ ئەو خەڵکە. بۆچی؟ چونکە ئەساسە مۆراڵیەکەیان یەکە. بەس من کاتێک دێم بۆ نموونە لە ڕووی لوغەویەوە سەیری ئەم وشانە دەکەم، بۆ نموونە تەبەروج ئیلاقەی بە جەستەی ڕووتی جەستەوانەوە نیە. دەکرێ ژنێک تەبەروج یانی خۆ بە برج کردن، خۆ نیشان دان، خۆ لە شوێنەکا کە کەسەکە دەڕوات، یانی ئەم چاوەی کە دەیەوێ بیبینێ یەکسەر بکەوێتە سەری، ڕایکێشێ بۆ خۆی، جەزبی کا. و ئەم تەبەروجە یانی ئەوە نییە کە یانی ڕووتی یەکێکە لە وەسیلەکان، یانی ڕووتیەکەش وەک خۆی لە خۆیان نا، لە بەکارهێنانی ڕووتیەکە، لە نیشاندانی ڕووتیەکە، یانی کە ئاوا نیشانیدا کردی بە بابەت، فعلەن ئەو دۆخە سایکۆلۆژیە دروست دەکا و ئەو سیگنالە دەنێرێ و ئەمەی کە ئیستعدادی هەیە بۆ وەرگرتنی وەری دەگرێ، ڕای دەکێشێ بەرەو خۆی. و هی بەسەر ئەوەی کە غەستی بەسەر بکەی ئەوەیە کە ئەو سیگناڵە وەرنەگری، یانی وەرنەگرتنی سیگناڵەکەی، کە تۆ سیگناڵەکەت وەرنەگرت وا وێنای ناکەیت، یانی سەدی دەکەیت. و ئەوەی کە هێنا بڵێن ئەمە ناوراوە نەخۆشی، لە ڕاستی ئەمەی کە ئێستا خەڵک دەیکا، مۆراڵەکە وا ڕێکی خستووە، ئەگەر بە پێی دین بێمە نەخۆشی دڵە، یانی کە هەموو ژنێک بە بابەتێکی سێکسی ببینێ. و ئەمە فعلەن وایە، کاتێک ژنێک نایەوێت تۆ وا بیبینی، کاتێ وا سەیری دەکەیت دەبێت خۆی بشارێتەوە، چی بکا؟ یانی تۆ چونکە تەعدای لێ دەکەیت و ئەو نایەوێت تۆ، ئەو خۆی نیشانی تۆ نەداوە، ئەو هیچی نەکی نەکردووە، ئەی ئەمە چی بکا؟ ئێ دەبێت فعلەن لە چاو ئەمەی کە ئاوا دەیبینێ هەوڵ بدا، یانی شتێک بکا کە ئەو نەیبینێ، کە خۆی دەشارێتەوە. مەبەستم ئەوەیە چی بکا بۆ ئەوەی ئەو بە چاوی عەزیەتی نەدا، چونکە ئەو ژنەی کە خۆی نیشان نادا، ئەم چاوە کە سەیری دەکا عەزیەتی دەدا و ناڕەحەتی دەکا، چونکە ئەمە وەکو وایە زەختی لێ بکەی بە زۆر ڕووتی کەیتەوە. کاتێک کە تۆ سێری ژنێک دەکەی ژنەکە ڕێک لە ڕێکەوتنا نیە لە گەڵتا ئەویش خۆی نیشان نادا ئەمە تۆ تەعەدایە بەڕاستی ئەم ینی تەعەدایەکە لە ڕێگەی بینینەوە و ئەو ئەو کاتە کۆمەڵگایەک ئاوایە کە هەمووی ئاوا ژن هاتە دەرێ و ژنێک کە نەیەوێ خۆی نیشاندا ئەی دەبێت چی بکات لە بەرامبەر ئەم هەموو چاوە ینی کە تەعەدای لێ دەکەن باسی ئەمە لێرە کاتێک کە کۆمەڵگاکە وابوو ئەو کاتە فعلەن جۆرێک لە بەرگری دەبێ ئەو ژنە کە خۆی نیشان نادا دروست کات و ئەمەش هەمووی چی ڕێکی خستووە وەکو وتم مۆراڵەکە ڕێکی خستووە یعنی مۆراڵەکە وا ڕێکی خستووە لە کۆمەڵگایەکە ڕێی داوە ژنەکان خۆیان نیشان دەن بۆ ئەوەی باهینی ئەوەی کە پیاوێک بدۆزنەوە بۆ ئەوەی زەواج بکەن، پیاوەکانیش سێری ژنەکان دەکەن بۆ ئەوەی ژنێک بەس ئەو سێری هەموو ژنێک دەکا وەکو بە ئەو بابەتە یانی و لێرە ئەم کێشە دروست دەبێ یانی ئاشتەوایی کۆمەڵایەتی نامێنێ و ژنەکانیش هەمووی خۆیان نیشان دەدەن بۆ ئەمە لە کاتێکا ئەمە ڕێگاکە نییە بۆ ئەوەی دوو کەس یەکتر بناسن کۆ ببنەوە ئەمە ڕێگاکە نییە. و ئەمە شتێکی بچووکە لە ناو پرۆسەی زەواجا و شتانێکی تر هەیە کە دەبێ ئەم دوو کەسە لە ڕاستیا ڕێک کەون لەسەری و ساز بن لەسەری تا بتوانن پێکەوە ژیانێکی باش بژین و ئەمەی کە ڕەبتە بەم بابەتەوە هینە وەکو بڵێی شتێکی ڕاگوزەریشە شتێکە کە وەکو بڵێی وا نامێنێتەوە وەک ئەوەی کە هەیە. ئەی لێرە ئەساسەکە باش نیە و ئەمە من کە دەیڵێم من باسی ئەوە ناکەم چ مۆراڵێ باشە بەڵام هەموو مۆراڵێک جەبری ئەوروپیەکەش لەژێر جەبرێکا وایە یانی لەژێر جەبری خوو ڕەوشتەکە و ئەو ئەوروپیە ڕاهێنراوە وا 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 ئاوا چاوی ببینێ یانی ڕاهێنراوە کە لەسەر قەراخی دەریا وابێت یانی ژنەکە ڕاهێنراوە کە خۆی نیشان نەدا ئەمە بە خووی گرتووە بەمەوە و ئەمانە ئێمە ئەم وێنایانە بە خوو گرتن فێری دەبین و ئەم خۆی کە ئێمە گرتوومانە هەر بە پێی دینیش خۆیەکی خراپە بەڵام چارەسەرەکەی ئەوە نییە کە تۆ بێنی بڵێی بەوە چارەسەریەتی یانی وا ببینی کە مەوزوعەکە جەستە پۆشینە یانی بەو مانایە نا کە ڕووتی باشە ئەمە من لێوە ناڵێم بەڵام جەستە پۆشین حەلەکە نییە دەبێت تۆ لە ناوەوە ئەم کەسە ئەم ژنە ئەم سیگناڵە نەنێرێ چونکە ئەم سیگناڵەی نارد هەر جۆرێک بێ ئەسڵەن یانی تۆ لە شیعری کلاسیکا دەبینی باسی پەچە دەکا یانی بۆچی چونکە لە ڕێگەی پەچەکەوە سیگناڵەکە دەنێرێ پەچە وەکو شتێکی سێکسی باس دەکرێت ئەمە لە کوێوە سێکساوی بووە ئەم پەچەیە لەوێوە کە لە ڕێگەی پەچەکەوە ئەو سیگناڵە دەردەدەڕوا یانی بارگاوی بووە بەو جوڵەیە و ئەسڵەن جوڵەی ئەوەی کە ڕەبتە بە سێکسەوە وەک وتم لەناو ئەوەندەی لەناو جوڵەیە جوڵەی جەستە بەو سایکۆلۆجیەوە یانی لە حاڵەتی وەستانان نییە و جەستە کاتێ ستاتیک دەبێت کەمتر دەتوانێت ئەو بارگە یانی هینانە بنێرێ ینی بارگە غەریزیانە بنێرێ و دەبێت لە جوڵەیەکا بێت. لەنجە و لار و کۆمەڵێ شت دێ یانی کە هەیە ئەمە هەمووی جووڵەن یانی و ئەمانە یانی وەکو بڵێ لە لە شعریشا تەنانەت لەنجە و لار وەکو چۆن باسی شتێکی تر دەکا باسی سنگ و بەرۆکی دەکا ئەوش باسی باسی لەنجە و لارەکە دەکا چونکە لەنجە و لارەکەش بارگاویە بەوە لەنجە و لارەکە خۆی ئەسڵەن یانی بارگەکە دروست دەکا جووڵەکە بارگەکە دروست دەکا بارگە سایکۆلۆژیەکە. لەبەرئەوە ئەمە شتێکی سایکۆلۆژی سایکۆلۆژیە دەبێت بە وردی ئێمە لێی بڕوانین و من لێرە نامەوێ باسی ئەوە بکەم کە مۆراڵەکەی ئێرە خراپە مۆراڵەکەی ئەوێ چاکە مۆراڵ جەبرێکی کۆمەڵایەتیە نە ئەوروپیەکە بە وشیاریەوە وایە نە ڕۆژهەڵاتیەکەش بە وشیاریەوە وایە. و ئەمانە خوو ئەمە خوو ڕەوشتن ڕاهاتوون لەسەر ئەمە و من باسی لێرە یانی من باسی گۆڕانم نەکردووە چۆن ئەم خوو ڕەوشتانە دەگۆڕین هەموومان دەزانین لە ڕێگەی پەروەردەوە بەڵام ئەوەی پەروەردە دەکات دەبێ فعلەن خۆی لە دەرەوەی ئەو مۆراڵە بێ یانی وەنا چۆن تۆ دەستکاری دەکەی بۆ یانی کابرا دزە چۆن دەتوانێ بە ئەوانی تر بڵێ یانی دزی مەکەن چۆن فێریان کا کە دزی نەکەن یانی کەوتنە مەوقفێکەوە نەیکات خۆی نازانێ یانی ئێمە چون ناتوانێ یانی کەسەکانی بکات. و لەبەرئەوە من هەست ناکەم مۆراڵ ئەوە نییە با دەزگایەکی پەروەردەیی دانێین با مە کۆمەڵێ مامۆستای ئەوروپی دانێین لێرە با این کەن. ئەمە زەرورەتێکی کۆمەڵایەتی دێتە پێشەوە بۆ نمونە ئەو مۆراڵە ئەوەندە دەشێوێ ئیتر فشارێکی گەورە لەسەر کۆمەڵگاکە دروست دەکا ئیتر لەو لەحزا ئەم مۆراڵە ئیتر تاکەکان پەک دەخا خێزانەکان وێران دەکا ئەو کاتە ئیتر کەسانێک کە بیر دەکەنەوە لە دۆخی گشتی و لە ژیانی گشتی و هەست دەکەن لە ناو جەهەنەمەکان ئیتر بیر لەوە دەکەنەوە چۆن چی بکەن یانی و یەکەم جار تەبعەن دەبێ وشیاری دروست بێ ئەوەی کە مۆراڵ بە هیچ شێوەیەک عەقڵانی نییە یانی هیچ مۆراڵێک یانی وەکو بڵێ کە خوگرتن بێ کە جەبر بێ عەقڵانی نییە چونکە کە وتت عەقڵانیە دەبێ ئازادانە بێت و مۆراڵ بۆ کۆنترۆڵی کۆمەڵایەتیە بەڵام ئەو مۆراڵە چی کۆنترۆڵ دەکا ئەمە گرنگە یانی مۆراڵ بۆ نمونە شەڕەنگێزی نێوان ئینسانەکان تەماحی نێوان ئینسانەکان چوزانم ئەمەی کە ئیتر لە بەشە شەڕەنگێزەکەی ئینسان چەند کۆنترۆڵ بکا مۆراڵ کارێکی باشی کردووە چونکە سەلامەتی دروست دەکا لەناو کۆمەڵگا و چەند ڕێگەی دابێ بەم شەڕەنگێزیە ئەوەنە ئەو مۆراڵە جەنگ دروست دەکا. و ئەمە مۆراڵە یانی بە پێی کۆمەڵگاکان تەبعەن کۆمەڵگایە کاتێ مۆراڵەکەی دەشێوێ وێران دەبێ فعلەن ئەو کاتە دەبێ یانی جۆرێک لە وشیاری دروست بێت و ئەم وشیاریە لەوانەیە سەرەتا لە ناو ئەو کەسانە دروست بێت کە فعلەن لە مۆراڵەکە دەرهاتوون یانی لە سەرەتاوە یا لە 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 زەمەنێکا تێگەیشتوون کە ئەم مۆراڵە یانی جارێ بەلایەنی کەمەوە لەوە تێگەیشتوون ئەمە مۆراڵە و ئەمە جەبرە جەبرێکی کۆمەڵایەتیە و فەحسی ئەمەیان کردووە بۆنمونە ئەو فەحسە دیکارتیە دیکارت ئەمە دەکات میتۆد دەگۆڕێت یانی میتۆد لەناو زانستا گۆڕینی وەکو وایە گۆڕینی نەریتی بیرکردنەوەیە مۆراڵ نەریتە بەڵام نەریتی ئەڵسوکەوت و ئەمانەی کە هەیە بەس میتۆد لە زانستا نەریتی بیرکردنەوەکە دەگۆڕی دیکارت هات بەڵام دوای چی دوای ئەوەی کە هات وتی ئەو شتانەی کە هەن هەمووی مادام دەتوانم گومانیان لێکەم دەبێت لە کەوانە داینێم نەیوت با فڕێی دەم با لە کەوانە داینێم چونکە ئەمانە جێگەی یەقین نینە تا ئەساسێک دەدۆزمەوە بۆ ئەوەی کە یەقینیە و ئەم پیاوە لە ڕێگەی ئەوەوە کە لەم مۆراڵە زانستیە هاتە دەرێ یا لەو نەریتە زانستیە هاتە دەرێ توانی ئەساسێکی تازە دانێ بۆ مۆراڵێکی بۆ نەریتێکی تازەی بیرکردنەوە. وە لە ناو مۆراڵیشا وایە تەبەن لە بۆ نموونە لە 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 مەجالی کۆمەڵایەتی و ئەوانە ڕۆسۆ هات ئەم کارەی کرد یانی ڕۆسۆ کە ژیانی پڕ بوو لە معانات پڕ بوو لە ئازار و لەبەرەوە لە کۆمەڵگایەکە یانی ئەم ئەزموونەی ڕۆسۆ یانی ڕۆسۆ ئێستا ئێمە بێنین با بیهێنین ئادەی چاکمان کا چاک ناکرێ ڕۆسۆ بەرهەمی ئەو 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 دیالەکتیکە سەختەی ناو کۆمەڵگاکەیە. وە ڕۆسۆ ئیشەکەی کرد بۆ کۆمەڵگاکەی خۆی و دەرەنجامی ئەو معاناتە کردی لەبەرئەوە ئێمە ڕۆسۆ بێنین ڕۆسۆ هیچمان بۆ ناکا ڕۆسۆ مرد و دەبێ ئەم معاناتە لەناو خۆمانە و لەناو ئەوانەی کە بیر دەکەنەوە و دروست ببێتە وەکو ڕێگە چارەیەک بدۆزنەوە و هوشیاریەک بەو مۆراڵە دروست کەن لەبەرئەوە من لێرە بابەتەکەم لە ڕاستیا ئەوە نییە چۆن مۆراڵ دەستکاری دەکرێت مۆراڵ، ئەو مۆراڵە ئەوروپیە بەرهەمی 300 ساڵە ئینجا گەیشتۆتە ئەوە. یانی ئەوان کە دەستیان بە مۆراڵ گۆڕین کرد یانی سێ سەدەی ویستووە، بەلایەنی کەمەوە دوو سەدەی ویستووە. لە دیکارتەوە حسابی کەی سێ سەدەی ویستووە، سێ سەدە زیاتر یانی. ئەو مۆراڵە ئاسەوارەکەی هەتا مۆراڵە کۆنەکە هەتا بۆ نموونە پەنجاکانیش شەستەکانیش هەر لەناو ئەڵمانیایە من ئەو ژنانەی کە بینی من کە باسی ژیانی خۆیان دەکرد تەمەنیان هەبوو یعنی هەبوو ڕای کردبوو لە ماڵ لەبەر ئەو مۆراڵە کۆنەی کە هەبوو و هەتا یعنی لە ئەڵمانیا بە پێی ئەوە بێ هەتا تقریبا چلەکان پەنجاکان یعنی تا شەستەکانیش ئەو مۆراڵە تەقلیدیە ماوە بە تایبەتی لە ناو لادێکانە. لەبەرئەوە گۆڕینی مۆراڵ بەڕاستی ئەمە نییە من پلانێک دانێم مۆراڵ بگۆڕم یا لە ڕێگەی پەروەردەوە با من لە مەکتەبەوە بیگۆڕم ئەمە نییە لە مەکتەبەوە هەندێ شت هەیە یانی تۆ ئێستا چی دەگۆڕی لە بۆ نمونە مۆراڵ لە مەکتەب کە مامۆستا و تەلەبە یەک مۆراڵی هەبێت چی چۆن چۆن دەیگۆڕی؟ ئەمە کێشەکەیە ئەوانی تریش بێنی مۆراڵی ئەوی تر بەکەڵکی من نایە چونکە مۆراڵی من دەبێت لەگەڵ سروشتی منا ساز بێ لەبەرئەوە ئەو مۆراڵە ئەوروپیە هی خۆیانە من دەبێ مۆراڵێک دابێنم کە لەگەڵ سروشتی خۆما ساز بێ و کاتێ من مۆراڵەکەی خۆم دادێنم لە ڕاستیا مۆراڵێکی جیاوازە لەو مۆراڵە ئەوروپیە و ئەم مۆراڵ هەناردەکردنە لەملا و لەولا چ لە لە شەرقەوە بێ چ لە غەربەوە بێ بۆ ناو کورد کە هەموو دەرگاکان کراوەتەوە ئەم پشێویە مۆراڵیەی دروست کردووە. یانی فەرقی نیە تۆ مۆراڵی عەرەبستانی سعودیە بێنی یا مۆراڵی بۆ نمونە بەریتانیا بێنی ئەمە یەک شتە ئەمە هەردووکی یانی هیچت بۆ ناکا مۆراڵ و مۆراڵ دەبێ بە شکلێکی ڕیشەیی لە ناوخۆوە دەستکاری بکرێ و بەهۆی ئەوەوە کە ئەو مۆراڵە تێک دەچێ و کۆمەڵ تاکەکان ئەزیەت دەدا و دەگاتە حەدێ تەحەمول ناکرێ ئەو کاتە لەو شوێنە کە ئیتر تەحەمول ناکرێ ناچاری دەبێ بیر لە گۆڕانی بکەیتەوە و بەم شکلە دەگۆڕێ. لەبەرئەوە مۆراڵ ئەمەی ئەمەی کە ئێمە دەیکەین لە پەروەردە باش چی بکەین و ئەوانە ئەمە یانی وەکو بڵێی چاکسازیەکی ڕواڵەتیە ئەمە لە یانی تۆ میتۆدێکی ئەوروپی دێنی کۆمەڵە ڕاهێنەری ئەوروپی دێنی ئەمە تەعلیمەکە بۆ چارە دەکەن مۆراڵەکە ناتوانن چارە بکەن چونکە ئەو ئەسڵەن هەر نازانێ مۆراڵەکە ئێرە چیە چۆن چارەسەری دەکات کە مۆراڵەکە ئێرە نازانێ چۆن دەتوانێت دەستی لێدا و ئەمانە لە ڕاستیا ئێمە دەبێت لە ناو خۆمانەوە هەڵقوڵێ و دەبێت لەگەڵ سروشتی ئێمە ساز بێ یانی مۆراڵ چۆنیەتین ئەم چۆنیەتیانە کە بەرهەم دێن لە کۆمەڵگایەکە دەبێت لەگەڵ سروشتی ئەو کۆمەڵگایە ساز بێ و دەبێت قانونیش لەگەڵ مۆراڵەکە خۆی ساز کات یانی ئەسڵەن قانون ئەگەر مۆراڵەکە جارێ یانی ئەو نزامە لە مێشکی تاکەکانە بە بێ ئاگایی ئیش نەکا قانون بە پۆلیس ناچەسپێ دەبێ قانونەکە بە پێی مۆراڵەکە دابنرێ یانی لەسەر ئەساسی ئەم دابنرێ نەک بە پێچەوانەوە تۆ بتەوە قانون بکەی بە مۆراڵ قانون نابێ بە مۆراڵ دەبێ مۆراڵەکە ئیشی لەسەر بکرێت دواتر قانون بە جۆرێ لە جۆرەکان پاسەوانی ئەو مۆراڵە دەکا وەکو تۆوێکی تازە بۆ ئەوەی هین نەبێت لەبار نەبرێت. ئەمە نەدەتوانێت بکا. ئەمانە بەڕاستی پرۆسەیەکی سەختە تۆ گۆڕینی مۆراڵی کۆمەڵگا سەختترین شتە چونکە هەموو ئەوەی کە بەسەر ئەو کۆمەڵگایە دێ و ئەو ناڕەحەتیانەی کە هەیە بەدبەختی کۆمەڵگات کە عەزابەکەی هەموو شتێکی لاقەی بۆ مۆراڵەوە هەیە و وەرە وێناکان بگۆڕە هەموو دنیا دەگۆڕێ وێناکانی ناو مۆراڵ بگۆڕە پەیوەندیەکان هەمووی دەگۆڕێ ئەو خەڵکە جۆرێکی تر لە پەیوەند دەکەوێتە ناو پەیوەندی بۆ نمونە لە کوردستانا کە هیچ هەستێک بۆ ئەوەی کە گشتیە نەماوە هەموو کەسێک دێ ئەوەی گشتیە تایبەتی دەکاتەوە ئەمە با پێچەوانە ببێتەوە ئێ دنیاکە دەبوو دەبێتە شتێکی تر ئەو کاتەی تر خەڵکەکە بۆ نمونە من ئێستا دەمەوێ شتێکی گشتی بکەم خەڵکەکە تێناگەنەوە یانی وا دەزانن من خەریکی گیرفان پڕکردنی خۆمم چونکە ئەمە باوە هەموو کەسێ وا دەکا بڕوا ناکا یانی بڕوا ناکا ناتوانێت تەسەوری کا کە من بۆ نمونە جودی خۆم دەبەم لە شتێکی گشتیا دادەنێم حکایەت حکایەت دروست دەکا لە کاتێکا تۆ لە خەمێکی گشتیەوە خەمی ئەو گەنجەی ئێرە دەخۆی ئەو دەچێ حکایەتە بۆ نووسە و لە خۆت دەگریتەوە بۆ ئەو شتە گشتیە بکە بەس تەسەوری ناکا ناتوانێ وێنای بکا کە فعلەن ئەمە دەبێت. چونکە وا دەزانێ مەحاڵە. بەڵام ئەمە چۆن دەستکاری دەکرێت؟ کەسێک، دوو کەس، سێ کەس ئەمانە دەبێت دەبن بە قوربانی چونکە وا سەیر دەکرێن. بەرە بەرە وای لێ دێ ئیتر دەست دەست دەکەن ئەرێ بەو دیوەشا دەبێ خۆ ئێمە بیانی بژین و لەوانەیە بەو دیوە بێ باشتریش بژین. ئەمە شتانێکن یانی کاتی دەوێ بەڕاستی. لەبەرئەوە مەوزوعی گۆڕان من لێرە باس ناکەم پرسیارەکە لەوەیە مۆراڵە کوردیەکە لە لە کەنەداوە لەگەڵ مۆراڵە ئەوروپیەکە ئەمانە کە بەر یەک دەکەون چی ڕوودەدا؟ ئەوەی کە کاک ڕێکاریش باسی کرد ئەوە کۆمەڵێ تاکتیکە کە شوێنەکانی بڵێن و شوێنانە دەیگرنە بەر بۆ پاراستنی مۆراڵ لە ڕاستیا یانی بۆ ڕاهێنانێکی زیاتر لەسەر مۆراڵی کۆمەڵگا یانی ئەمە هینە وەکو بڵێ هەر لە بەرنامەی تەلەفزیۆنیان هەیە بۆ ڕاهاتنی ئەوەی بۆ ئەوەی کۆمەڵێ شت دێیە لای ئەوانەی بە تایبەتی لاجێن ئاسایی بێتەوە. ئێستا یانی لە ئەڵمانیا کۆمەڵێ بەرنامە هەبوون من هەستم دەکرد کە فعلەن جۆرەکە لە تەوجیه کردن بۆ ئەوەی ئەو لاجئانە ڕابێن لەسەر ئەو مۆراڵەی. و تەبعەن لاجیەکانیش بەشداری ئەو بەرنامانەیان دەکرد بۆ ئەوەی ئیتر ئەوانەی بڵێن کە پەنا هەندەن چوزانم سەیری بەرنامەکە بکەن و ئەمە بۆ ڕاهێنانی مۆراڵیە ئەو کۆمەڵگایانە دەیان نەوێ مۆراڵەکەیان بپارێزن ئەمانە نایان نەوێ مۆراڵەکەیان ئەوروپی نایە مۆراڵەکەی بگۆڕێ دەیەوێ مۆراڵەکەی بپارێزێ و لێرەش کۆمەڵێ و ئەو بە شێوەیەک ئەم بە شێوەیەک لەبەرئەوە لێرە هیچ شتێک لە ئارایان نییە یانی بڵێی ئەم ئەگەر لەوێوە سەیری کەی وەکوو مۆراڵ لە ڕاستیا هیچ فەرقێک لە بەینی ئێرە و ئەوێیا نییە هەردووکیان مۆراڵێکە و جەبرییە نە تاکە ئەوروپییەکە بە ئاگایی ئاوایە نە تاکە ڕۆژهەڵاتییەکەش و ئەمە شتێکە ئێمە چەسپاوە خوومان پێوە گرتووە دەیکەین وەکوو چۆن قسەگرتن ئێستا ئەم قسەکردنەی کە من دەیکەم من یا هەر کەسێک دەیکا نازانێ ئەمە نیزامێکە لە ناویا دانراوە ئەمە خووە خووم گرتووە و ئیتر ئەو جیازە ئیش دەکا چۆنم بوێ ئیش ئیشەکە وا دەکا وەک خووم گرتووە من یانی ئێستا لەو لەحزەیە کە من قسە دەکەم بیر لەوە ناکەمەوە ئەم جیازە چۆن ئیش دەکا فاعلەکە چۆن بەکار دێنێ مەفعولەکە چی دێنێ دەیکا بەوە چی ئەمە نییە چونکە بیری کردەوە ئەسڵەن دەوەستێ یانی پرۆسەکە دەوەستێ بیری کردەوە چۆن سایەقی دەکەی دەعم دەکەیت چونکە چۆن دەکەی ئەوە لە کاتی فێربوونە دەبێت ڕا کە ڕاهاتی دوایەوە بیری لێ ناکەیتەوە لەبەرئەوە شتێکی بیر لێ نەکراوەیە، ئەوە گەمەیەکە، نەریتێکە تۆ یاری پێ دەکەی، وەکو چۆن شەترەنج فێر دەبی یاری پێ دەکەی، ئەویش نەریتێکە فێری دەبی، یاساکانی فێر دەبی، هەیە یاری باش دەکات، مۆراڵیەن قبوڵە و شتەکانی دەچنە پێشەوە، کۆمەڵگاکە بەرزی دەکاتەوە، هەیە یاریەکە خراپ دەکات، کۆمەڵگاکە نزمی دەکاتەوە و ئەمە لەسەر یاریەکە وەستاوە. بۆ نموونە لە زانکۆ کە ساحەی ئەم عەرز و تەلەبەیە، چوزانم سەیرکردنەیە، ئەو کچە دەباتەوە کە یارییەکە دەزانێ باش بیکا بۆ نموونە لە ناو کچەکانی ترا، ئەمە ئیتر مەلیکە جەمالی زان کولیەکە جوانەکە ئەوەیە چونکە دەزانێ یارییەکە بکا نەک لەبەرئەوەی جوانە یان نازانم چی. جوانی نیە ئەمە جوانی نیە بەو مانا ئێستاتیکیە بەو مانا قوڵەی کە هەیە چونکە ئەم جوانیە شتێکی تر هەیە. ئەمە هەر عیلاقەی ئەسڵەن بە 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 مەوزوعی هینەوە نیە یانی عیلاقەی بە سێکس و غەریزەوە نیە ئەو جوانیە شتێکی ڕۆحیە لە ئینسان و ئەمە شوێنێکی تری تۆ چالاک دەکا و جوانی بینی شوێنێکی تری ئینسان فەعال دەکا و ئەمە شتێکی ئیرۆتیکی ئەمیان ئێستاتیکیە و بە گەمەکردن بە ئیرۆتیک لە ڕاستیا و هینە بە هینە دروست دەبێ کە زۆرترین کوڕەکان بۆ نمونە چاویان لەسەر کچێ و ئەمە یاریەکە کێ یاریەکە باش دەکا ئەوە لە یاریەکە دەچێتە پێشەوە و تەبعەن ئەم یاریە خۆی لە خۆیە کە باسی ئاین دەکرێ ئەم یاریە قەدەغەیە ئەمە نەزەرە یانی ئێ بەڵام لەوێ بە پێ حسابەکە بێ نەزەر نییە لەوێ نەزەر نییە لێرە هەیە لێرە تەبەڕوج هەیە بەس لەوێ نییە یعنی ئەمە عەکسە ئیتر بەس ئەمە کە هەیە لەوێ خووە لێرەش خووە و باشەکەش ئەوەیە فعلەن تۆ یانی کە بە بە چاو ئەم یاریە نەکەی ئەم یاریە بێ معنایە چونکە ئەم یاریە هەڵبژاردنێکی باش ناکا لە بەینی کوڕ و کچا عایلەیەکی باش دروست ناکا و کێشەی خێزانی دروست دەبێت دوای ئەمە ڕێگایەکی خراپە بۆ ئەوەی تاکەکان تاکی خۆی هەڵبژێرێ لە ناو ئەوانی ترا. ببورن وابزانم هەندێک پرسیارم جواب دایەوە کاک جەلال عەقڵ و مۆراڵەکە وابزانم جوابم دایەوە مۆراڵ ئاگایی نائاگاییانە کار دەکا عەقڵ ئاگاییە یانی لەبەرەوە عەقڵ بەڕاستی لە دەرەوەی مۆراڵ ینی لە مۆراڵ دەکرێت ینی علاقەی بە لۆجیکەوە نیە مۆراڵ مۆراڵ دەکرێت نالۆجیکی بێ بەڵام مۆراڵە ئیتیفاقی گشتی لەسەرە بۆ بە یاسا نەک بە لۆجیک بۆتە یاسا بەڵام تەبعەن لە شوێنێکا کە مۆراڵ دادەمەزرێتەوە ئەوە عەقڵ بەشداری دەکات کە چۆن باشترین چۆنیەتی نەریت هین کات دامەزرێنێ بۆ ئەوەی تاکەکان لە پەیوەندیەکانیانا لەگەڵ یەکا باش بن و وەشەڕەنگێزیەکەیان کۆنترۆڵ بکرێ ئەمەیان تەبعەن عەقڵ دەیکا بەس ئەمە بەر لە مۆراڵەکەیە ئەمە عەقڵ مۆراڵ سازە مۆراڵ داهێنەر عەقڵ. ئەوەی کە لەوێ من تەبعەن خەڵکێکم بینیوە کە بە چوزانم لەوێ یانی 20 30 ساڵە لەوێیە بەڵام هیچ تاکو مۆراڵی بینینی نەگۆڕاوە یانی لەگەڵیا دەڕۆی بەڕێواڵێ لە سلێمانیە لە تەیارەکە دانەبەزیەوە وا دەڵێن ئەڵێن لە تەیارەکە دانەبەزیەوە یانی ئەمە شتێکە کە فعلەن یانی تۆ دەیبینی دەیبینی ناتوانێت ڕابێ لەگەڵ مۆراڵەکەی ترا ئەی کە ڕاژ نایە تووشی عەزاب دەبێت بۆچی چونکە ئەوی تر سیگناڵەکەی لەگەڵ ئاڵوگۆڕ ناکا ئەو کاتە تر دەستەکە هیچ نییە بۆیە ئەو ئەوی تر گوێ پێ نادات ئەو زمانە هاوبەشە نییە وەکو وتم وەکو وایە تۆ بە کوردی قسە بکەی لەگەڵ کەسێکا کە ئەڵمانە بۆ ئە لێرا مەساتێک دروست دەبێ حاڵەتێک دروست دەبێ بۆ ئەم کەسە چونکە ئەو لە شوێنەکایە کە ناتوانێ یاریەکە بکا بەرامبەرەکە ئەو یاریە ناکا یاریەکی تر دەکا وەکو وای من و تۆ بۆ نمونە دوو کەس یەکیان شەترەنج بکا یەکیان دامە بکا من داشەکە دەجوڵێنم ئێ تۆ تێناگەی چونکە دامە دەزانی من شەترەنج ئەو کاتە ئیتر من داشێکم جوڵان تۆ جوابدانەوەکە وەکو ئەوەی من نییە. چونکە داشەکانی تۆ بە نەریتێک دەجوڵێنەوانەی من بە نەریتێکی تر. ڕاستە هەردووکمان لەسەر یەک ڕوقعەین، هەردووکمان هەشت خانەیە، هەردووکمان شانزە داشمان هەیە، بەڵام نەریتێک جوڵانەکە جیاوازە و دەبێت نەریتێکی هاوبەش هەبێت کە لەسەر ئەو ڕوقعەی شەترەنجە ئێمە یاریەکەی پێ بکەین، وەنا یاری ناکرێت. یا ژنەکە کە خۆی نیشان دەدا هەر تووشی نەفسی شت دەبێتەوە. وتم ئەو حاڵەتە دروست دەبێت کە دەڵێ من هەست بە ژنێتی خۆم ناکەم لێرە، چونکە کەس سەیرم ناکات. و تۆ هەر نیشان دەدەی ئیستیجابە نییە، وەڵامدانەوە نییە، تێش ناگەی بۆ وەڵام نادەنەوە، ئەمانە چییە، ئەمانە بەشەرن، ئەمانە یانی هیچ ئەستێکیان نییە، ئەمانە یانی من ئەم هەموو هەراووریایە دەنێمەوە کەس یانی ئەمە تر تێناگا، ئەمە مۆراڵێکی ترە، ئەمە یارییەکی ترە و ئەم لەو یارییە نازانێ، دەبێ فعلەن لەوێی تۆ دەبێ یارییەکەی ئەو فێر ببیت ئەگەر بتەوێ بەها دەبێ. ئەمەیە یانی لەبەرئەوە ئەوەی کە تەمەن خوو کوردەواری ناڵێ دەڵێ خوویە گرتت بە شیری نازانم ئەمە خوویە تەرکی ناکەی بە پیری بەس ئەمە تو وا نیە تەبعەن ئەمە یانی هوشیاری تەنها تەب لێرا تەنها هوشیاری دەتوانێ ئەمە بکا یانی بە هوشیاری تۆ دەتوانی فعلەن ئەو کۆنترۆڵە و ئەو جەبرە کۆمەڵایەتیە لە ناو تا وەکو سیستەمێک تێک بشکێنی. بەڵام ئەمە کاتێ ئەو وشیاریە دروست دەبێت فعلەن دەبێت دەستبەرداری هەموو شتێک یانی تۆ لە یاریەکە دەکەویتە دەرەوە بە کورتیەکەی ئەی لە یاریەکە کرایتە دەرەوە لە هەموو شتێک بێبەش دەبی ئەی لە هەموو شتێک بێبەش بووی قڕ دەکرێت بەسەر تا چێ یانی چۆن دەژی چۆنین دەکەی هەموو شانسەکانت لە دەست دەدەی یانی یانی لەو لاوە ڕێگریەکی گەورەیە لە ناو ئەینا کوبلەی کۆمەڵگا چونکە ئەمە اتفاقێکی جەماعی هەیە. یانی بۆ نموونە کەسێکی شەرقی ئەوەی کە نموونەکەی کاک ڕێکار کە باسی کرد یانی هینێکی ئەو پۆلیسەی کە وتم لە ناو کەسەکانایە ئەو پۆلیسە لە ناو هەموو تاکەکانایە کاتێک کەم هەڵسوکەوتە دەکا هەر بەرامبەری دەوەستێ و بە چاوێک سەیری دەکا کە ئەم کەسە بێعەقڵە لەبەرئەوە ئەو دینە جەماعیە ئەو نەریتە دەپارێزێ. یانی لە شوێنێکا بۆ نموونە ئەو عەرەبەی کە وتم تەقلەی لێ دەدا عەرزی دەکرد ئەمە جەماعی تۆ هەست دەکەی بێزارت دەکا ئەو کەسە. یانی بۆ نموونە من لەوێ وەکوو ئەڵمانێک دانیشتووم دەبینم کە لە کوێم دەدا. بێزارت دەکا فعلا. چونکە هەست دەکەی تەعدا لێ دەکا. یانی تۆ هیچ ڕێککەوتنێکت نییە لەگەڵ ئەوە تۆ سەیری ئەم پەهلەوان بازیەی ئەو بکەی. ڕێککەوتنت نییە. ئەمە شوێنێک نییە بچی ئەو پاڵەوان بازی بکا تۆ سەیری کەی یا هینەک نییە ئەمە ڕێککەوتن نییە کە ڕێککەوتن نەبووە تەعدا دەکا بەو نیشاندانە چونکە دەنگی ماتۆڕەکە بەرز دەکاتەوە تەقلە لێ دەدا ئاوەکە دەنگی ئاوەکە دێ کۆمەڵە شت دێ تۆ ڕۆشتوی لەوێ یانی بۆ شوێنێکی ئەمن ئێ ئەو هێمنیەکە تێک دەدا و ئەمە هەمووی هەستی پێ دەکا و بە جەماعیش دەڵێن وا تۆ تەعدا دەکەیت. و ئەم کۆییە ئەمە پۆلیسەکەیە. پۆلیسەکە عیبارەتە لەو کۆڕاییەی کە لەویا هەیە لە بەرامبەر دیاردەیەک کە هەیە. لەبەرئەوە ئەوە ئەوەیە بڵێین کە دەچیتە شوێنێک هەمووی جەبێ ئیتیفاقەکە یانی یارییەکە یانی مۆراڵەکە کە یەک بوو کۆی هەموویان یەکێک دەچێتە ئەوێ مۆراڵێکی تری هەیە ئەو کەسە ئیتر تێک دەشکێت و ئەو کەسە ناچارە. وا بکا کە ئەوانی تر دەیکەن، تەقلیدی ئەمان بکاتەوە، چونکە گەر وا نەکا هەستی پێ دەکا کە ئەمانە وەکو وەحشیەک سەیری دەکەن، وەکو کەسێکی گەمژە کە هیچ نازانێ، هاتووە بۆ شوێنێک کە لە عورف و عادەتی ئەو شوێنە نازانێ. ئەو شۆکە مۆراڵیە، تەبعەن شۆکە مۆراڵیەکە بە بۆنەینەوە دروست دەبێ، ئەو دوو مۆراڵە هەردووکیان بەر یەک دەکەون، دەرەوە بابەتەکان ئەوەی دێن لەگەڵ ئەوەی کە تۆ یا نیشانی دەدەی تۆ یا وەری دەگری، ئەمانە ئەوەی کە وەری دەگری نە ئەوەیە کە تۆ دەتەوێ وەری گری نە تێی دەگەی نە ئەوەش کە دەیدەی ئەوی تر تێ دەگا. یانی مشکلەکەمان ئێمە لەوێ هەر زمان نییە کە زمانی یەکتر نازانین ئێمە گەمەکە سیستەمەکەیە یانی ئەتۆ زمانەکەش بزانی هەر مشکلەت هەیە. زمانەکەش بزانی کۆمەڵێ هەڵس و خوڕەوشی تر هەیە نایزانی. خوڕەوشتی سەر مێزێک نازانی کە خوڕەوشتەکەی خۆت دەزانی ئەوەی ئەو نازانی یانی ئەوەی ئەو سیستەمێکی ترە. بۆ نموونە کاتێ دێی لەسەر سفرە دادەنیشی بۆ نموونە ئەڵمانێک دوو سەعات بە نان خواردنەوە سەعات و نیوێک دەباتە سەر لەسەر سفرە بەس تۆ تاقەتت نییە چارەکێک بە دەتەوێت بە چارەکێک نانەکە تەواو کەیت ئەی ناکرێ بە چارەکێک تەواوی کەیت لەسەر مێزێک دانیشتوون ئەمە یانی ئەمە کێشەیە لەبەرەوە دەبێت خۆت ڕێک خەیتەوە هەرچەند پێشت ناخۆشە بەڵام دەبێت جۆرێک بێ خۆت ڕێک خەیتەوە لەگەڵەوە و گەر پێی نەزانی هەمووی ئاوا سەیرت دەکەن وەکو وابێ شتێکی غەڵەتت کردبێ ئەمانە تەبەن تووشی ئەم شۆکە دەبی بەڵام دواتر تەبان کاتێک کە تۆ مۆراڵەکەی خۆت دەست لێ بەرنادەی بەردەوام دەبی بەرە بەرە ئەم شۆکە نامێنێ بەڵام هەر لە ڕووی تۆ سایکۆلۆژیەکی باشت نابێت دوای ئەوەش کە تۆ یانی ڕادەی لەسەر ئەوەی کە هەر وەکو ونەکەی خۆت بمێنیتەوە و ئەو شتانە وەرنەگریت و وا وەری بگری و ئەو ناینێرێت و نازانم چی و ئەمانە تۆ دۆخێکت بۆ دروست دەبێت کە بەڕاستی هەست بە جۆرێک لە نامۆیی، غەریبی، بێتاقەتی کۆمەڵێ شت بۆچی چونکە لە ساحەکەی خۆتا نی لە لەوا نی تۆ کە تۆ یانی یانی بە کورتی لە شوێنێکی کە تۆ ڕۆشتوی ئازاد بی ئازاد نی بۆچی چونکە تۆ بە بە بەو سیستەمە یاری ناکەی. وە کاتێ من بۆ نموونە با بە شەترەنجەکە یاری دەکەم لەگەڵ تۆ وە تۆ ساحەکە هی تۆیە من ئازاد نیم چونکە ناتوانم بە پێی سیستەمەکەی تۆ بجوڵێمەوە وە بە پێی خۆم بجوڵێمەوە چونکە بە پێی خۆم بجوڵێمەوە فاوڵ دەکەم وە ئەو کاتە من ڕاهاتووم بەمە ئاوا بجوڵێمەوە ئەو کاتە ئیتر ئەم ڕاهاتنانە دەبێ هەمووی هەڵوەشێنمەوە. ئێ هەڵی ناوەشێت هەڵناوەشێتەوە ئەو کاتە تۆ لەو فەزایە دەمێنیتەوە لە دۆخێکا کە فعلەن هەست بە نامۆبوون دەکەیت و هەست بە کۆمەڵێ شت دەکەی کە قورسە و بەڵام لە سەر ئەوەی خۆشت هەر بەردەوامی لەبەرئەوە فعلەن ئەو شۆکە لە شوێنەکە یانی حەل نابێ و حەلی یانی من خۆم شەخسی لەبەر ئەوە بەر لەوەی یانی بچمە ئەوێ لێرە من دەمزانی یانی لە لە ئەمە مۆراڵە ئەمە چۆنە بڵێن ئێستا یانی لە کۆنەوە من ئەوەندەی لەو کاتەوە بیرم کردوەتەوە متابەعەی ئەمە دەکەم دایکم چی وای لێ دەکا وا بکا وا قسە بکا چی وا دەکا کە فلانە کەس عەزیەتم با لە کاتێکا من شتێکم نەکردووە کە خراپ بێ بۆ بەعکسەوە من باش بووم لەگەڵ یا کەچی ئەو عەزیەتم دەدا ئێ بەرە بەرە دەبینی ئەم کەسانە بەڕاستی مۆراڵەکە ئیشەکەیان یاریەکە دەکەن. کە لێرەوە بینی ئەم وشیاریە و زانیت ئەمە مۆراڵە و زانیشت ئەوەی ئەوروپاش مۆراڵە ئەو کاتە کە دەچیتە ئەوێ بەڕاستی توشی شۆکەکە نابی چونکە لە دەرەوەی دەتوانی بێیتە دەرەوەی مۆراڵ بەس کە نەتوانی بێیتە دەرەوەی مۆراڵ مۆراڵەکە لە یاری خۆتەوە کەوتیتە ناو یاریەکەی تر ئەوە فعلا توشی شۆکەکە دەبی و شۆکەکە تاکە حەلێک. داوای لێبوردن دەکەم تەمەن کاتەکەمان ئەبێ زۆر زۆر باشە من وابزانم تەواو بوو ئەوەی کە ئەوەی بایلۆجیای ژن و بایلۆجی پیاو هەر ئەوە ماوە ئەوە تەبەنەوەی بایلۆجیا جەبریە جیاوازە لە بینی ژن و پیاوە بەڵام دواتر مۆراڵ ئەو پەیوەندیە ڕێک دەخا کە ژن چی بکا و پیاو چی بکا تەبەن ئەمە وەڵام جواب و هینە یانی سیگناڵە ئەم وەکو بڵێی بۆ نمونە ئەم لە دۆخی خۆپیشاندانایە ئەو لە دۆخی سەیرکردنایە ئەو لە دۆخی ئەمانە بەپێی هینە بایلۆجیەکە تەبەن دەگۆڕێ ئەو ئەساسە بایلۆجیە دواتر لە ناو مۆراڵەکە بە جۆرێکی تر ڕێک دەخرێتەوە تەبەن ئەوەی بایلۆجیە وەکو پاڵنەر ئیشکردنەکەی تەحدید دەکرێت بە مۆراڵێکی تر قانونێکی تر کە قانونە مۆراڵیەکەیە. یانی ئەگەر هەر بایلۆجیەکە بێ ئەوە بە جۆرێ ئیش دەکا، ئەگەر moral ەکە هاتە سەری بەو جۆرە نابێ ئیش کا، دەبێ لە شوێنێکا لەویا ئیش کا لەویا ئیش نەکا یانی هینی بۆ دادەنێ چۆن ئیش بکا moral دایدەنێ. ئێ فعلەن یانی لەو شوێنەوە لەو پەیوەندیا ژن و پیاو لە یەکتر جیاوازن یانی ژن یانی تۆ لە ئێستاشا لەگەڵ ئەوەی کە یانی لە moral ە ئەوروپیەکەشا یانی تۆ دەبینی ژن ئەوەیە کە خۆی پیشان دەدا پیاو ئەوەیە کە دەبینی و ئەمە ڕەبتی بە بایلۆجیەوە هەیە فعلا بەڵام ئەوەی کە ئەو پەیوەندیە ڕێک دەخاوە چی لێ دەکا ئەوە هینە moral ەکەیە یعنی بۆ نمونە ئەمە بۆ کێ و لە کوێ و چۆن ئەمانە هەمووی moral ڕێکی دەخات moral دێ یاسا بایلۆجیەکە نەفی دەکاتەوە بەڵام لە عەینی کاتیشا هەڵی دەگرێتەوە چۆنیەتیەکی پێ دەدا کە دەبێ نابێ ئەوەی بایلۆجیە بە لادان لەوەی مۆراڵیە ئیش کا. یانی ئەگەر پاڵنەرەکەش هەبێ دەبێ کەسەکە خۆی ڕاگرێ بۆی وا ئیش نەکا بۆی مۆراڵیە فاوڵ نەکات. و لەبەرئەوە مۆراڵ دێ ئەمە بین دەکات یانی ڕادەگرێت تەحەکوم بە پاڵنەرەکە دەکات کە غەریزیە و سروشتیانە دەجوڵێ وانی ئەوەی سروشتیانە دەجوڵێ دەبێت لە ڕێگەی مۆراڵەوە کۆنترۆڵ بکرێت ئەگەر وا نەبێ ئەو کاتە بە سروشتی ئیشکا یا دەبێ بە سروشت جێگیر کرابێ بۆ نمونە لە هەندێ باڵندا ئەمە جێگیر کراوە کە تاکێک یانی لەگەڵ هەموو نێرێک لەگەڵ هەموو مێیەکە ئەو پەیوەندیە سێکسیەی نابێ یانی دیاری کراوە لە هەندێکی تریشیانە دیاری نەکراوە بەس ئەمە بایلۆجیەن دیاری کراوە بەس ئێمە مۆراڵیان دیاری دەکەین یعنی بایلۆجیەن دیاری ناکەین بایلۆجی ئەوەی کە ئەساسیە لەسەر ئەمە مۆراڵێک قانونێکی تر دادەنین بۆ ئەوەی کە بایلۆجیە و نەفی ئەوەی کە بایلۆجیە جەبرە بایلۆجیەکە دەکەینەوە و جەبرێکی کۆمەڵایەتی دەخەینە شوێن ئەوەنا لەناو بایلۆجیا ئەم شتانە ناخوێنێتەوە بایلۆجی ئێمە سروشتیە دیاری نەکراوە کە یانی پەیوەندی نێر و مێ کێ لەگەڵ کێ بێت و بە شکڵێکی بایلۆجی دیاری نەکراوە و ئەمە مۆراڵ دیاری دەکات و بازنەی حەرام و حەڵاڵ بڵێن مەحرەم و نامەحرەم بازنەکان دەگۆڕێن یانی لە کۆمەڵگایەکەوە بۆ کۆمەڵگایەکی تر لە سەردەمێکەوە بۆ سەردەمێکی تر ئەمانە گۆڕانیان بەسەرا دێ و ئەمە خۆی بەڵگەیە لەسەر ئەوەی کە بایلۆجییەن ئەمە تەحدید نەکراوە لە ڕاستیا مۆراڵ تەحدیدی دەکات و ئەوەشم وابزانم جواب دایەوە فعلا جیاوازە و بەس بەو شێوەیە کە باسم کرد یانی بۆ هەر یەکەیان مۆراڵەکە یاسایان دادەنێ.